ئێستا چۆنی؟ دڵت هەر وەکو جارانە؟ وەکو ئەوسا حەزت لە بۆنی بارانە؟ ئێستا چۆنی؟ لێوەکانت وەک خۆی ماوە؟ خەندە و بزە جوانەکانت نەتۆراوە؟ خۆشەویستیت بۆ گۆڵ ماوە؟ ئەو عەترەی کە یاد لە دەستم باوەڕەکەی هەتا ئێستا بۆنی ماوە. ئێستاش حەز بە پیاساکەی بەدەم ڕێوە کە ملی شەقامێگری باسی کام گۆرانیەکەی. ئێستا چۆنی؟ خەوی ڕەنگە و ڕەنگە بینی لە دوای ئەو هەموو دووریە داهات و هەرگەش ئەبینی. حەزت لە پەمەیی ماوە؟ خۆشەویستی لەناو ڕۆح تا هێلانەکەی نەڕووخاوە. ئێستا چۆنی؟ هیوام وایە دەستەکانت گەرمی مابێ، ئەم داوایە لە خواکەم ئاه و نزاو هەناسەی ساردی بێ تۆیم خۆشیەکانتی تێک نەدابێ. ئێستاش حەزت لە گڕی پچکۆلەی مۆمە؟ ئێستاش هەر وەکو ئەو ساوای زووزووەڵی خەمی تۆمە؟ وا هەستەکەم زۆر گۆڕابی، بۆنی جارانت بۆم نایە. هەرچەند سەیری چاو دەکەم وێنەکانت ئەم دی و ئەو دی و پێیەکەم لە خۆت ناچێ. ئەڵێ بەدەم باوە ڕۆشتووی هەرچیەکەم تۆم بیر ناچێ. هیچم ناوێ بەزە پرسم ئێستا چۆنی؟ دەستت بیری دەستم ناکا؟ گوێچکە بچکۆلانەکانت ئێستا بیری دەنگم ناکا؟ پێتەوتم عاشقی خۆرهەتاوم بە تایبەتی ئاوا بوونی، هەر ئەبوو ئەوسا زانی بام کە بە تەمای جێهێشتن و بزربوونی. ئەستێرەکانت بیر ماوە کە شەوان بۆ مەژماردی؟ ئەو وێنانت لەلا ماوە کە جار بەجار بۆ مەناردی؟ دڵت چۆنە؟ ئێستاش پڕیەتی لە گریان؟ ئەگەر تۆزێک بیرم بکەی شەڕەفرۆشی وەکو جاران. لەسەر بەڵێنەکەت ماوی مناڵێکی جوانمانە بێ، بیرتە ئەدووت وای فێرەکەم هەموو دنیای بەس بابە بێ. ئێستا چۆنی؟ کوای چیت لێ هات؟ تەنها و ڕێنەی شەوان بوو ئەم قسانە. ئێستا شەر بە خەیاڵەژیم، چاوەڕێم ببن بەڕاستی ئەو ڕۆژانە.